ئێمە لە ساڵانی ڕابردووە چەند جارێک داوامان کرد چاکی کەن ئەم ڕێگایە، دیارە چاڵ و چۆڵێکی زۆر دیار بوو، خەڵک ئەلەم شوێنەی وەستاوین بۆی لێرەمان دیارکی خەڵک لێرە تووشی ڕووداوی هاتوچۆ بووە. باشە داوامان کرد چارەسەری کەن نەیان کرد، هەستاین کۆمەڵێک گەنج چوین چارەسەرمان کرد، ئەمە پێش چەند ساڵێک دیسانەوە تێک چوو، چوینە لە سەردەمی ڕاکانە چوینە وتویانە کاکە لە بەغدایە، دیسان چوومەتەوە وتویانە کاکە لێرە نییە، چوومەتەوە وتیانە لە تورکایە. بەهەرحاڵ تاکو ئەمڕۆ ئەم ڕێگایە وایە. ئەوەیشی ئەمڕۆ یعنی دواجار ئێمەی ناڕەحەت و نیگەران کرد و بێتاقەتی کرد و داوای لێبوردن لەو خەڵکە بەڕێزاکم کە فەرمانبەرن و بەسمەیان هەیە، بەڵام لە کۆتایە تەنیا بۆ من نییە بۆ خەڵکەشە هاتوون پێیان بڵێن ئەم جارە ڕەنگە وەستاوین هیچ قسەیەکی ناخۆش تەشیر بە کەس نەکراوە بە ئاشتیانە و بەهێمنی ئەمڕۆ ڕێگاکەمان داخست بەڵام بۆ هەفتەی داهاتوو ڕەنگە توندتر بین. ڕێگاکەمان گردووە چونکە لەبەر ئەو تاسانەی کە تووشی ئەم هاوڵاتیان ئەبن ڕۆژانە هاتچۆمان هەیە لێرە من خۆم بەش حاڵ خۆم دوو جەتایم شکاوە لەم ڕێیە لەبەر ئەو تاسانەی کە لەم ڕێیە زۆر حادسەش ڕوەدات بەڕاستی حادسەیەکی زۆر زۆر ڕوەدا یا ئەوەیە سیارەکە خۆی کاتە پێشتەوە تۆش بە سرعەتێکە ڕۆی دێتە پێشتەوە لێی ناچار ئەوش نایەوێت لە تاسەکە بدا لە تاسەکە بدا ڕاستەوخۆ دەکەوێتە ناو شیوەکەوە ئایتر داوا لە بەڕێزتان ئەکەین تر ئێوە کەناڵەکەتان ئەم پەیامەمان بگەیەنن بۆ هەر بەرپرسێک بێت لەم شارەیە بەشکم چارەسەری ئەو ڕێیە بکات دەست ئەم دوو سایدە تەنیا لەیلان نییە هەتا قادرکەرەم ڕوا ئەم جادەیە جادەی دوو نەخی لەسەرە کەرکک لەیلان قارکەرەم ئەم جادەیە تێک چووە کەس خەم ئێرە ناخوا تەنها هەیە نییە مدونەحەیە مدونەحێش هەتا ئیسا ئەم حکومەتە گەندەڵی عێراق ئەو هەموو دزودە درێژیدا پارەی یەک گەندەڵێ بۆم شارە بەسە پارەی یەک گەندەڵێ لەو دزانە سەرکەم بۆم شارە بەسە نایکەن کەس نایکە ئێرە ئەم لەیلانە زۆر دواکەوتووە ئەوەشی کراوە مدرحێک بە هەوڵی خۆی کەمی هەوڵی داوە ئەنی ئیشی کردووە بەڵام محافزەی کەرکوک بۆ لەیلان ئیش ناکە بەڵام ئەم جادەیە ساڵ بە ساڵ خراپتر بێ من سیارم پێیە جانان سیاری حکومەتم پێ بوو هەر وێرانتر بوو ئیسە سیاری خۆم پێیە ئەگەیتە بە ئەم تاسانە تاخم پێش تێکەدا تایە تێکەدا جار وا هەیە ئەم تاسانە ئەبێتە مایەی حادیسە سیارەیەک کە لەبەر تاسە کەمێ لادا سیارێکی بارهەڵگر دێتە ملیا ئێمە داوا ئەکەین لە محافزی کەرکوک لە دامودەزگاکان بە زووترین کات ئەم دوو سایدەمان بۆ چاکەن جادەی کەرکوک لەیلان.